لەسەرەوەی کە هەر یەکەمان چۆن ئەتوانین meditation ئەنجام بەین، ئەمە چ سوودێکمان پێ ئەگەیەنێ. هەندێک لە کەسەکان لایان وایە ئەبێ کەشێکی زۆر زۆر تایبەتی بۆ بڕەخسێنی، ئایا پێویستی بەو کەشە هەیە؟ بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەش زانیاری زیاتر وەربگرین، میواندارەتی بەڕێز مەحمود شێرزادمان کردو بەڕێزیان ڕاهێنەری یۆگان، ئەمڕۆ بە کرداری فێری meditation مان ئەکەن. مامۆستا مەحمود سڵاوی لێ بێ، زۆر بەخێر بێی. زۆر زۆر سوپاس. بەیانیتان باش. بەیانی باش. زۆر سوپاس. بەیانیەکی ئارام بۆ جەنابیشت. هەر تۆزێک لەوانەیە وشەکە بەلای هەندێک لە بینەرانەوە ئاشنا نەبێت. پێم خۆشە هەر با سەرەتا بە ڕوونکردنەوەیەکی زیاتر بۆ وشەکە دەست پێ بکەین، meditation بە چی ئەوترێت، جا دواتر ئەچینە سەر پرسیارەکانی تر ئەوەی کە فێریشمان بکەی. لە خزمەتم. لە زانستی یۆگادا هەشت مەرحەلە هەیە. Meditation مەرحەلەی حەوتەمە. پێی دەکوترێ ئاشتانگا یۆگا بەم هەشت مەرحەلەیە یا یۆگای هەشت مەرحەلەیی هەشت قۆناغی کە بە یاما دەست پێ دەکا، نیامایە، ئاسانایە، حاڵەتە جەستەیەکان، دواتر پرانایامایە، ئەو تکنیکانەن کە بە هەناسە دەکرێن، دواتر مەرحەلەی پێنجەمی پێی دەکوترێت دێهارنا، دێهارنا یانی کۆکردنەوەی هۆش، وەرگرتنەوەی هۆش، حەواس، هەستەکان لە شتەکانی دەرەوە و گەڕاندنەوەی بۆ لای خۆت و مەرحەلەی شەشەم پێی دەکوترێ دێهارنا واتە تەرکیز و مەرحەلەی هەشتەم پێی دەکوترێ دهیانا ئەوەی کە بە زمانی ئینگلیزی و لاتینی پێی دەڵێن meditation پێی دەکوترێ دهیانا و مەرحەلەی هەشتەم پێی دەکوترێ سامادی یا ئەوەی لە ناوچەی خۆمان پێی دەکوترێ ڕووناکبوونەوە و ئیشراق. جا دهیانا یا meditation قۆناغی حەوتەمە لە زانستی یۆگادا. کەسێک کە بە عەمەلی دەست دەکا بە ڕاهێنان، دوای وەی کە ڕاهێنان دەکا، ڕاهێنانەکانی بەرهەمێکی هەیە. یانی وەک چۆن درەختێک دەڕوێنی میوەیەکی هەیە، بەرهەمێکی هەیە، کارێک دەکەی نەتیجەیەکی هەیە، بەرهەمێکی هەیە. Meditation یا دهیانا میوەیە، بەرهەمە، بەرهەمی کۆمەڵێک چالاکیە کە تۆ پێشتر کردووتە. مەسەلەن بۆ نموونە کارت لەسەر جەستەت کردووە، کارت لەسەر هەستەکان و لەسەر حەواس و لەسەر هۆشت کردووە، توانیوتە بە تەرکیز بگەی، یانی ئەوەی کە بۆ ماوەیەکی دوور و درێژ هۆشت لەسەر یەک بابەت ڕاگری. کە گەیشتی بەو مەرحەلەیە ئینجا دهیانا ڕوودەدا یانی meditation ڕوودا. Meditation میوەکەیە پێویست ناکات تۆ ڕاستەوخۆ بۆ خودی خۆی هیچ بکەی وەکی ئێستێ مەسەلەن بۆ نموونە خەڵکێکی زۆر لە دنیا مەشغوڵی دهیانایە مەشغوڵی تێڕامانە مەشغوڵی meditation ە بەڵام لەوە دەچێ پێ دەچێ وا دیارە خەڵکێکی کەم خودی meditation ەکە دهیاناکە تەجروبە دەکەن. هۆکارەکەشی ئەوەیە کە دهیانا یا meditation یا تێڕامان میوەیە، بەرهەمی کۆمەڵێک چالاکی ترە. یانی مامۆستا مەحموو ئەبێ ئەو شەش قۆناغەکەی تر ئەنجام بەی ئینجا قۆناغی حەوتەم یا meditation ئەنجام بەی؟ چۆنە ئەو میوەی کە تۆ باسی ئەکەی؟ نا زۆر زۆر ئاسانە. سێ دانەیان زۆر گرینگن، سێ دانە بەیەکەوە. سێ لەو قۆناغانە. بەڵێ بەڵێ، سێ قۆناغیان بەیەکەوە زۆر گرینگن. لە یۆگادا هەموو دەستەواژەی عیلمی و ئەوەی خۆی هەیە بۆ ئاماژەکردن بەو حاڵەتانە، پێی دەکوترێ سامیاما، یانی سێ قۆناغن. یەکێکیان پراتیاهارایە، ئەوەی کە تۆ هۆشت کۆ دەکەیتەوە. کۆمەڵێک ڕاهێنان دەکەی، ئێستا لێرە نیشانتان دەدەم چۆن هۆشت کۆ کەیتەوە، چۆن حەواست کۆ کەیتەوە. یەکێکیان دێهارنایە، تەرکیزە، یەکێکیان دهیانایە، meditation ە. ئەم سیانە بەیەکەوە، ئەم سیانە بەیەکەوە زۆر زۆر گرینگن، کەسێک ئەم سیانە بەیەکەوە بکا زۆر زۆریش ئاسانن و زۆر بە ئاسانی کەسەکە دەتوانێ بیانکا. ئێمە ئەگەر بمانهەوێ لەم، تۆ زۆر جوان ئاماژەت پێکرد لە سەرەتادا، لەم سەردەمە جەنجاڵ و قەرەباڵخەیە کە ئێستا هەیە و هۆکاری هۆکاری بڵاوبوونەوەی زهن، بڵاوبوونەوەی هۆش، هۆش، بڵاوبوونەوەی هۆش زۆر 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 زۆرە، یانی ئەگەر تۆ ئێستا سەیر بکەی ڕۆژانە هەر تاکێک حەتا ئەگەر لە شوێنێکی زۆر دووریش بێ، لە گوندێکیش بێ، مۆبایلێکی بەدەستەوە بێ، بێ ئەژمار هۆکاری دوورکەوتنەوەی هۆشی لەبەر دەستە، یانی ئێمە هەر یەک لە ئێمە ڕۆژانە لە کەشوهەوایەکداین کە بێ ئەژمار هۆکار هەیە لە دەوروبەرمان تا وا بکا ئێمە. هۆشمان لای خۆمان نەبێ، هۆشمان بڕوا. واتە داڵغەمان بڕوا، داڵغەمان بڕوا، داڵغەمان بڕوا. باشە بۆ ئەوەی کە تۆ بتوانی مەسەلەن بۆ نموونە تەرکیزت بە قوت کەی مەرحەلەی یەکەم ئەوەیە کە هۆشت کۆ کەیتەوە. چۆن کۆ کرێتەوە مامۆستا؟ ئێستا مەسەلەن بۆ نموونە خەڵکێکی زۆر خەڵکێکی زۆر هەیە لە بواری زۆر جدیدا چالاکە بەڵام تەرکیزی نیە. وایە. لەبەر چی؟ لەبەروی کە هۆشی پڕش و بڵاوە. پێشتر دەبێت تۆ هۆشت کۆ کەیتەوە. کە هۆشت کۆ کردەوە ئینجا تەرکیز کردن خۆی ئاسان دەبێتەوە زۆر ئاسان دەبێتەوە. کە هۆشت کۆ کردەوە هۆشت هاتەوە لای خۆت، هەستەکانت هاتنەوە لای خۆت، بە ئاسانی دەتوانی ئەم توانایەت دەبێ کە ئەم هۆشە لەسەر یەک مەوزوع ڕابگری، لەسەر یەک بابەت، لەسەر یەک شت ڕایگری. مەسەن بۆ نمونە گەر خەریکی نانخواردنی، هۆشت لە لای نانخواردنەکە بێ. خەریکی دەرس خوێندنی، هۆشت لەسەر دەرس خوێندنەکە بێ. خەریکی کەسابەتێکی، هۆشت لەسەر ئەوە بێ. یانی لەم لەحزەیەی ئێستێدا خەریکی چی؟ بە تەواوی وجودتەوە ئەبێ خۆت بڕیار بەی. ئا هۆشت لەسەر ئەم شتە بێ باشە. بۆ ئەوەی کە بتوانی ئەم کارە بە کامڵی بکەی باشە بە perfect ی شتەکە بکەی دەبێ بە تەواوی هۆشت لەسەر ئەمە بێ بەمە دەڵێن تەرکیز یانی ئەوەی کە تۆ بتوانی بۆ ماوەیەکی دوور و درێژ بۆ ماوەیەکی پێویست تۆ هۆشت بەس لەسەر یەک بابەت بێ ئەمە بەمە دەڵێن تەرکیز ئەمە کەی ڕوودەدا ئەو کاتە ڕوودەدا کە تۆ پێشوەخت هۆشت بێنیتەوە، بیگەڕێنیتەوە لای خۆت. کە هۆشت گەڕاوە و تەرکیز ڕوویدا، یانی بۆ ماوەیەکی دوور و درێژ لەسەر یەک بابەت توانیت بوەستی، ئینجا meditation ڕوودەدا، جا دهیانا مامۆستا ڕوودەدا. مەحموو ئێستا ئێمە ئەمەی کە ئەیڵێن بە بە زمان کرداری. زۆر ئاسانە، بەڵام بۆ نموونە هەر یەکەمان ئەگەر ئەمەمان تاقی کردبێتەوە بمانەوێت لەسەر یەک شت بیر بکەینەوە یەک دنیا بیری پەرش و پڵاو لە هەزار لاوە دێ هیچیشی پەیوەندی بە یەکەوە نییە ئا ئەمە چۆن بکرێت ئەو هەمووە بیرە سەیر و سەمەرەیە تۆ چۆن بتوانیت دوور بخەیتەوە؟ یەکەم شت ئەبێ مۆبایلەکەم silent کەی هەر لای بێ وا نییە؟ یەکەم شت ئێمە ڕۆژانە ڕۆژانە با شتی زۆر مەلموس باس بکەین هاوڵاتیانی ئازیز جۆگران و بینەران ئیستفادەی لێ بکەن مەسەن بۆ نمونە کاتێ تۆ مۆبایلەکەت بەدەستەوەیە کاتێ تۆ مۆبایلەکەت بەدەستەوەیە و بەردەوام خەریکی بە تۆڕە کۆمەڵایەتیەکاندا دەگەڕێت و بەردەوام پەنجەت دەجوڵێ، لە ڕاستیدا تۆ بەر لەوەی کە بۆ زانیاریەک بگەڕێی مەبەستێکت هەبێ یا کات بەسەر بەری ئەوە، لە ڕاستیدا تۆ لە حەقیقەتدا خەریکی ئەوەی زیاتر هۆشی خۆت پڕش و بڵاو کەی، یانی خەریکی بە دەستی خۆت خەریکی تێکدانی تەرکیزی خۆتی، یانی کە دەگەڕێی بە. پەیجەکاندا یانی خەریکی ڕاهێنان دەکەی بۆی کە زیاتر هۆشت بڵاو بێتەوە تەرکیزت زیاتر نەمێنێ و لە نەتیجەدا توانایە زیهنیەکانت زیاتر دابەزن یانی لاواز بی لە ڕووی زیهنیەوە. واتە ئەوە نیە وشەیەک بخەیتە گوگڵەوە بەدوای زانیاریەکا بگەڕێی یەک بابەت بێ هۆشت لەسەری کۆ بکەیتەوە. بەڵێ ئێستا با یەک ڕاهێنانی زۆر سادە باس بکەم هەموو کەس دەتوانێ ئیستفادە لێ بکا مەسەلەن بۆ نمونە ئەو کاتەی کە کاتێک کە خەریکی سەیرکردنی ڤیدیۆیەکی، خەریکی سەیرکردنی بەرنامەیەکی تلڤیزۆنی، هەر ئەو ئازیزانەی ئێستا خەریکی ئەم بەرنامەیەن، لەوانەیە هەندێک کەس مەسەلەن حەزی لەو مەوزوعە نەبێ، یەکسەر بیگۆڕێ یا زێهنی مەشغوڵ بێ بڵێ بابزانم کەناڵەکانی تر باسی چی دەکەن. ئەگەر دەتەوێ هۆشت کۆ بێتەوە لە مۆبایلەکەتا یا لە تلڤیزۆن یا لە هەر شتێکا سەیری بەرنامەیەک دەکەی، سەیری ڤیدیۆیەک دەکەی، ئاگات لێ بێ هەتا ڤیدۆکە ئەگەر ڤیدۆیەکی بەسوودە بەتایبەت هەتا ڤیدۆکە کۆتایی پێ نەیە تەواو نەبێ مەیگۆڕە چونکە تۆ ڕاهاتووی لەسەر ئەوەی کە 30 سانیە سەیری دەکەی یەک دەقە سەیری دەکەی دوایی ڤیدۆیەکی تر لە تەنیشتا خۆی نیشان دەدا گڵۆپت بۆ دا بۆ هۆشت دادەگیرسێنێ دەڵێ وەرە کلیک لەسەر من بکە وەرە سەیری من بکە یا بڕۆ کاناڵەکە بگۆڕە هەوڵبدە مەیگۆڕی. مەسەلەن بۆ نمونە کە کارێکت دەست پێ کرد هەوڵ بدە تا ئاخری دەگەڵی بڕۆی کارەکە کۆتایی پێ بێنی بە کراوەی بە نیوەچڵی بەجێی نەهێڵی وە بەم شێوەیە تۆ ڕاهێنان دەکەی لەسەر ئەوەی کە هۆشت کۆ کەیتەوە وردە وردە هۆشت بێتەوە دەستی خۆت هۆشت پەروەردە کەیتەوە جایشتر ئێستا ئێمە ڕۆژانە خەریکی چین؟ خەریکی ئەوەین کە هۆشمان زیاتر لە کۆنتڕۆڵی خۆمان بچێتە دەرەوە. لە منداڵیشەوە کەس پێی نەکوتوین. یانی ئێمە هەموو شتێک بە هۆش دەکەین. هەموو شتێک لە زێهندا بە هۆش دەکەین، بە زێهنی ناکەین. لە زێهنماندا بە هۆشمان دەیکەین. بەڵام کەس پێی نەکوتوین ئەو هۆشە چییە، کەس پێی نەکوتوین چۆن دەبێ لە دەستی خۆمانا بێ، کەس پێی نەکوتوین بە چی پەروەردە دەبێ و کەس پێی نەکوتوین هۆکاری سەرەکی سەرکەوتنی ئێمە لە هەر بوارێکدا ئەوەیە کە هۆشمان لە کۆنتڕۆڵی خۆماندا بێ. ڕاهێنانی هەیە مامۆستا؟ بەڵێ. ڕاهێنانی هۆش کۆکردنەوە هەیە دەتوانین بیبینین یانی بەڵێ بەڵێ بە کرداری؟ بەسەر چاو بەسەر چاو. یەکێک لە ڕاهێنانە زۆر زۆر ساددە و باوەکان کە لە دنیا هەیە بۆ کۆکردنەوەی هۆش، یەکێکیان یەکێکیان کە زۆر زۆر ساددەیە و زۆر زۆر هەموو کەس لە هەموو حاڵەتێکا هەیەتی، چاوەدێریکردنی هەناسە هەڵمژینێتی. باشە؟ چاوەدێریکردنی هەناسە هەڵمژینێتی. بە تایبەتی ئەو ئازیزانەی کە کارمەندن یا بارحاڵ چالاکیەکیان هەیە ڕۆژانە یا هەر کەس دەتوانێت ڕۆژانە دە دەقە کات تەرخان بکا، پێویستی بە هیچ کەش و هەوایەک و بە هیچ وەسیلەیەکی دیاریکراو نیە، هەر ئەوەن بە پێوە بی بە دانیشتنەوە بی لە کاتی کارا بی دەتوانی بیکەی، چونکە ئەمە حاڵەتێکی زێهنیە meditation حاڵەتێکی جەستەیی نیە، بە جەستە دەیکەین بەڵام لە ڕاستیدا حاڵەتێکی زێهنیە، حەتا پێویستی بە هیچ شتێک نیە، حەتا بە دانیشتنی پادماساناش نیە کە ئاوە دادەنیشن، تۆ دەتوانی هەر ئاوە لەسەر کورسیەکەی خۆت دانیشتووی بیکەی، دەتوانی هەر ئاوە کە ئێستا قسە دەکەی قسە دەکەین بەیەکەوە خۆت بیکەی، ئەویش ئەوەیە دادەنیشی لە شۆنێک بە هێمنی یا کە بە پێوە بووی یا لە سەیارەدای سایەقی ناکەی تۆ دانیشتووی یەکێکی تر سایەقی دەکات دەتوانی بیکەی دادەنیشی بە هێمنی سەرەتا هەموو لەشت بەیەکەوە شل دەکەی ئێستا مەسەن من کە قسەکە دەکەم هەمووتان دەتوانن مەسەلەن بیکەن هەر ئێستا تەجروبەی بکەن و بیشیڵن کە چیتان تەجروبە کرد مەسەلەن بۆ نموونە چاوەکانت دادەخەی بە هێمنی مەرحەلەی یەکەم ئەوەیە هەموو لەشت بەیەکەوە شل دەکەیت هەمووی بەیەکەوە خاو دەکەیتەوە شلکردن و خاوکردنەوە وەک ئەوە وایە کە مەسەن بۆ نمونە دەچیتە لای پزیشکێک دەیهەوێت دەرزێکت لێ بدا پێت دەڵێ خۆت شل کە مەسەلەن ئا ئاوە بە تەواوی خۆت شل دەکەی هەموو لەشت بەیەکەوە خاو دەکەیتەوە ئاگات لێ دەبێت کە هەمووی بە تەواوی خاو بووبێتەوە دوای ئەوە هۆشت یا ئاگاییت هەردووکی دەبێ، دەیبەیتە سەر هەناسە هەڵمژینت. بە ئارامی، زۆر بە هێمنی چاوەدێری هەناسە هەڵمژینت دەکەی، هەناسەت دەڕواتە ناوەوە، تۆ دەگەڵی دەچیتە ناوەوە. دەگەڵ هەناسەت دەچیتە ناوە، یەک تۆز ڕایدەگری، دواتر لەگەڵی دێیتە دەرەوە و یەک تۆز ڕایدەگری، دیسان دەگەڵی دەچیتەوە ناوەوە و دواتر یەک تۆز ڕایدەگری لەگەڵی دێیتە دەرەوە و بەم شێوەیە تۆ چاوەدێری هەناسەکانت دەکەی، هەناسە هەڵمژین و هەناسەدانەوەت و بەردەوام دەبی لەسەر ئەمە. هەیە دە سانیە دەتوانێ، هەیە 30 سانیە دەتوانێ، هەیە یەک دەقە دەتوانێ، هەیە یەک دەوری هەناسە هەڵمژین و هەناسەدانەوە دەتوانێ، بەڵام مهیم نیە سەرەتا چەند دەتوانی. ئایا دەتوانی دە سانیە هۆشت لەسەر هەناسە هەڵمژین و دانەوەت بێ یا زیاتر. مهیم ئەوەیە کە ئەم ڕاهێنانە دەست پێ بکەی لە ئێستاوە دەستی پێ بکەی تەرکیزت لەسەر هەناسە هەڵمژینەکانت بێ. ئەمەی کە تەرکیزت دێتەوە سەر هەناسە هەڵمژینەکانت ئەمە بە تەواوی هۆشت هۆشت لە شتەکانی دەرەوە وەردەگرێتەوە یانی هۆشی ئێمە ڕۆژانە لای 1001 شتە. ئەگەر بە تەکنەلۆژی قسە کەین وەک وایە کلیک بکەین لە مێشکمان بڵێین تەواو ئیتر بەس بۆ شتێک. ئا بەڵێ دەزانی هۆشی ئێمە ڕێک وەکو چی وایە؟ هۆشی ئێمە وەکو تیشکی خۆر وایە ئەم تاڵەی کە لە خۆرەوە دێ وەکو تیشکی خۆر وایە تیشکی خۆر هەتا زیاتر لە خۆر کە سەرچاوەکەیەتی دوورتر بکەوێتەوە هەم ڕووناکیەکەی کەم دەبێتەوە هەم گەرماکەی و هەم وزەکەی کەم دەبێتەوە هەتا نیزیکتر بێ لە مەرکەز لە ماڵەوەی لە سەرچاوەکەی هەم وزەی زیاترە هەم گەرمای زیاترە هەم ڕووناکی زیاترە. ڕاستە. هۆشی ئێمەش وایە هەتا زیاتر لە مەرکەزی خۆی کە ئێمەین کە ئێمەین کە کە ڕۆحی ئێمەیە کە ئاگایەکەیە کە ئینرژیەکەیە زیاتر دوور کەوێتەوە زیاتر دوور کەوێتەوە پرش و بڵاوتر بێ توانایی کەمتر دەبێتەوە. هەتا نیزیکتر بێ لە خۆمان، هەتا بەرەو مەرکەزی خۆی بێتەوە، بەرەو ئێمە بێتەوە، وەکوو تیشکی خۆرەکە بەرەو سەرچاوەکەی بێتەوە، ئێمە بەتواناتر دەبین. یانی دەتوانین هەموو توانایەکانی مێشکمان بە باشی، هەموو توانایەکانی جەستەمان و هەموو توانایەکانی ڕۆحمان و هەموو ئەو توانایانەی کە دیار و نادیارن، بە باشی دەتوانین بەکاریان بینین و بەم شێوەیە ئیرادەشمان لە حەد بەدەر بەرز دەبێتەوە یانی کەسێک کە بە ئیرادەیە ئیوەیە کە هۆشی لای خۆیەتی و لە تەرکیزایە هۆشت لای خۆت نەبێ لە تەرکیزا نەبی ناتوانی بە ئیرادە بی. کاتە مامۆستا مەحمود باسی ئەوەت کرد جەنابت وتت هۆشمان بگەڕێنەوە لای خۆمان کۆی بکەینەوە سەرنجمان بەهێز بکەین وایە؟ وە لە قۆناغی دواتریشا meditation ئەکەی وایە؟ ئێستا بێینە سەر meditation ەکە چون کاتمان زۆر کەمە، ئەگەر عەزێت کێشی باسێکی ئەوەمان بۆ بکەیت و هەروەها بە کرداریش نیشانمان بەی کە پێویستی بە چی هەیە و چۆن meditation بکەین. Meditation بۆ حاڵەتی ئاسایی ئەوەی کە خەڵک ڕۆژانە حەز بکات تۆزێ خۆی شەحن بکاتەوە و تۆزێ خۆی بەهێز بکا بۆ ئەوەی دەرەقەتی واقعەکە بێ کە تێیدایەتی هەر ئەوەی کە ئێستە باسمان کرد چاوەدێری کردنی هەناسە ئەوە خۆی باشترین تکنیکە هەر چاوەدێری هەناسەکانی بکا چاوەدێری هەناسە هەڵمژین و هەناسە دانەوەی بکا ئەوە باشترین تکنیکە هەم دەبێتە هۆی کۆکردنەوەی حەواس و هۆش هەم دەبێتە هۆی تەرکیز هەم دەبێتە هۆی meditation. Meditation لە ڕاستیدا خامۆشبوونی بیرکردنەوەکانە، خامۆشبوونی شەپۆلەکانی ناو زێهنە، یانی ئەمانە ئۆقرە دەگرن، ئەوانە خامۆش دەبن، ئەوانە دەوەستن، یانی بیرکردنەوە دەوەستێ، بیرکردنەوە بەو شێوەی کە ئێستێ هەیە نامێنێ. مەسەلەن بۆ نموونە چۆن ئێستێ هەموو کەس، هەموو کەس لە زێهنیدا کە زێهن فەزایەکە، لە زێهنیدا بەردەوام لەسەر ئەساسی تەجروبەکانی، لەسەر ئەساسی تەجروبەکانی خەریکی بیرکردنەوەیە، بیر لە شتەکان دەکاتەوە. لەسەر ئەساسی خەون و خەیاڵەکانی خەریکی بیرکردنەوەیە، بیر لە شتەکانی دەکاتەوە. کاتێ تۆ، کاتێ تۆ meditation دەکەی یا سامیاما دەکەی، ئەم سێ مەرحەلەیە دەکەی، چاوەدێری هەناسەت دەکەی، لە ڕاستیدا یەکێک لەو شتانە کە لە تۆدا ڕوو دەدا ئەوەیە کە شەپۆلەکانی مێشکت سروشتی دەبنەوە، هاوسەنگ دەبنەوە، ئارام دەبنەوە و بیرکردنەوەکان دەوەستن، ئیتر بیرکردنەوەکان نامێنن. بۆیە مەسەلەن بۆ نمونە حەکیم پاتانجالی لە یۆگا سوترەکاندا دەڵێ مەسەلەن یۆگا بریتیە لە ئۆقرەگرتنی ئاگایی، ئۆقرەگرتنی زێهن یا با بڵێم ئۆقرەگرتنی هۆش لە مەرکەزی خۆیدا لە ماڵەوە. یانی وەک ئەوەی وایە تۆ لە ماڵە خۆت ئۆقرە بگری، لە ماڵە خۆت ئارام بی، ئۆقرە بگری و پێویستت بە هیچ شتێک نەمێنێ و لەو حاڵەتەدا تۆ لە چیدای؟ لەو پەڕی هێزدای. کاتێ مێشک لە ڕێگای meditation ەوە، زێهن لە ڕێگای meditation ەوە ئارام دەبێتەوە، هۆش دێتەوە شۆنی خۆی و ئۆقرە دەگرێ، حەواس دێنەوە شوێنی خۆیان و ئۆقرە دەگرن، ئێمە توانایەکانمان دەچێتە ئەو پەڕی خۆی. یانی بەس مێشکی خامۆش دەتوانێ پەی بە شتەکان بەرێ، پەی بە ڕاستی شتەکان بەرێ. مەسەلەن بۆ نموونە هەرچی داهێنانی ئێوە دەیبینن، حەتتا بەو قەنەفەشەوە کە من لەسەری دانیشتووم، ئێستە ئێوە لەسەری، ئێمە لەسەری دانیشتووین، بەوەشەوە هەموویان، هەموو ئەمانە بەرهەمی تێڕامانن. هەرچی تۆ دەیبینی ئێستێ بەرهەمی meditation ە. یانی لە لەحزەیەکا بە مێشکی کەسەکە گەیشتووە کە کەسەکە لە سترێسدا نەبووە، کەسەکە لە بیرکردنەوەدا نەبووە، کەسەکە داڵغەی نەولاولا نەبووە، حەواسی کۆبۆتەوە، هۆشی کۆبۆتەوە، ئەو بابەتە لە زێهنیدا دەرکەوتووە، پەی پێ بردووە و ئەو توانیوێتی دواتر لە وەکو ماتریالێک لە دنیای فیزیکیدا بەرجەستەی بکاتەوە و ئەم وجودەش بە هەمان شێوە هەر وایە. زۆر باشە کەواتە یەکێک لە ڕێگەکان ئەوەیە هەوڵبەین تیشک بخەینە سەر هەناسەدانەکەمان لەگەڵی بڕۆینە ژوورەوە لەگەڵ ئۆکسیجنەکە بێینە دەرەوە. ئێستا باسی ئەوەت کرد تەنانەت بە دانیشتنێکی ئاسایی واش ئەبێ بەڵام هەندێک ڤیدیۆ من بینیومە یا لەوانەیە بینەرانیشمان ئەبینین دائەنیشن بەم شێوەیە چوارمشقی دائەنیشن دەستیان بەم شێوەیە دائەنێ ئەگەر عەزیز کێشی ئەمەشمان بۆ باس بکەیت ئەمە چۆنە و چۆنە فەرموو چاوانە خۆش بێت مامۆستا مەحمود کڵاشیش بەکارێنی بۆچی کوردەواری ئاخە دەگەڵ جلەکانی یۆگام زۆر زۆر ئەگونجێ دەگونجێ ژینگە دۆستیشە کڵاش. بەڵێ زۆر زۆریش زۆر پێڵاوی چاک و زۆر فەرموو. لە خزمەتان. هەر شێوازی دانیشتن بۆ meditation جیاوازیەکی هەیە لەگەڵ دانیشتنێکی تری هەر ڕاهێنانێکی تری یۆگایە یان نا؟ شێوازی دانیشتن زۆر زۆر کاریگەری هەیە بۆ هەموو کەس بە تایبەتی ئەوەی کە لە مەوزوعەکەدا زۆر زۆر گرینگە پشتی ڕێکە بۆ هەر کەس بۆ هەر کەس بۆ هەر کەس هەر کەس بێ دەبێ پشتی ڕێک بێت بۆ دەبێ فەقەراتی ڕێک بێ و دڕکەپەچی دەبێ هیچ کێشەیەکی بۆ دروست نەبێ و ئەو کاناڵانەی ئینرژی کە لەسەر فەقەراتن ئەمانە نەچەمێنەوە چونکە ئەمانە وەکو سۆندەیەک وان دڕکەپەچی ئێمە وەکو سۆندەیەک وایە ئینرژی و ئاگایی دێنێ و دەبا ئەگەر تۆ خراپ دابنیشی بچەمێتەوە وەکو سۆندەیەک کە چۆن بچەمێتەوە ئاوەکە ناتوانێت بە دروستی پێیا بڕوا ئەمەش دەقیقەن وایە هەر خۆی دانیشتن بەم شێوەیە. یەکێک لە باشترین ڕاهێنانەکانە بۆ بەهێزکردنی تەرکیز، بۆ کۆکردنەوەی هۆش. هەر کەس حەتتا هیچ نەزانێ لەو بوارەدا، هیچ نەزانێ لەو بوارەدا، هیچ ڕاهێنانێک نەزانێ لەم بوارەدا، بەس بەس ڕۆژانە بۆ خۆی پێنج دەقە، دە دەقە، چارەگێک بە پشتی ڕێکەوە دابنیشێ. دەستیش کێشەی نییە هەر هیچ هیچ کێشەی نییە، هەر ئەوەندە، هیچ نەزانێ بەس بە پشتی ڕێکەوە دابنیشێ، دوای ماوەیەکی کەم، پێنج شەش مانگ، حەواسی تەواو کۆبۆتەوە بەبێ کە بەخۆی بزانێت، تەرکیزی لە حەد بەدەر بەهێز بووە بەبێ ئەوەی کە بەخۆی بزانێت بەس بە شێوازی دانیشتن. ئینجا ئێمە بۆ حاڵەتی زۆر professional و زۆر جدی و ئەمە بۆ کەسێک کە دەیهەوێ قۆناغەکانی یۆگا هەمووی ببڕێ و هەدەفی ئەوەیە کە خۆی بناسێ و ئیشراق بکا، ڕووناک بێتەوە، نیرڤانا تەجروبە بکا و ئەوە بەڵێ ڕاهێنانمان هەیە، سێ جۆر دانیشتن سەرەکین، یەکێکیان پێی دەکوترێ سوکاسانا، ئەم دانیشتنەیە کە ئێستا من دانیشتووم، ئەمە هەمان چوار مەشقەکەی خۆمانە. یەکێکیان پێی دەکوترێ سیدهاسانا، سیدها یانی کەرامات، باشە کەرامات یانی پەیبردن بەو شتانەی کە بە هەستە ئاشکراکان ئێمە ناتوانین پەیان پێ بەرین. باشە زانینی ئەو شتانەی کە ئێمە بە پێنج هەستە ئاشکراکە ناتوانین بیانزانین. کەرامات یانی ئەمە. سیدهاسانا، ئاسانا یانی حاڵەت، سیدها یانی کەرامات وەکی باسم کرد. کەسەکە بەم شێوەیە دادەنیشێ، مەسەلەن بۆ نموونە قاچی قاچی چەپی بۆ نموونە لە ژێرەوەیە، قاچی ڕاستی دێتە سەر قاچی چەپی، بەم شێوەیە پشتی ڕێک دەبێتەوە. ئەم ئاسانەیە لەوەوە هاتووە دەڵێ گە کەسەکە کەسەکان ڕۆژانە مەسەن بۆ نموونە 15 خولەک بەم شێوەیە دابنیشن، دوای ماوەیەک دەبن بە ئەهلی کەرامات، دەبن بە خاوەنی کەرامات. یانی چی؟ یانی دڕکەپەکیان و ئاگایان وەسڵ دەبێتەوە بە ئاگایی کەون، ئاگایی گەردوون و پەی بە هەندێ لە ڕەهەندەکانی ڕاستی دەبەن کە بە پێنج هەستەکانی مرۆڤ ناتوانێ پێی پێ بەرێ و بەم شێوەیە دابنیشێ، ئەمە پێی دەکوترێ سیدهاسانا. دانیشتنێکی ترمان هەیە. بە کوردی پێی دەکوترێ حاڵەتی گوڵی لیخ یا لیلوپەڕ یا بە ئینگلیزی پێی دەڵێن لوتوس. لە سانسکریتیدا لە یۆگادا پێی دەکوترێ پادماسانا. ئەمەیان بەم شێوەیە، ئەمانی تر ئەو کەسانە دەیکەن کە تر زۆر دەمێننەوە لە meditation ا مەسەلەن چەند سەعات، چەند ڕۆژ، جاری وایە چەند هەفتە لەم حاڵەتەدا دەمێننەوە و حاڵەتی هەرەم دروست دەکەن، ئێستا باسی دەکەم بۆ کە بۆ گرینگە. بۆ نموونە ئەمەش چەند ڕاهێنانێکی جەستەیی ئاسانی هەیە ئێستێ بۆ ئەوەی کەسەکە بتوانێ بە باشی بیکا. بۆ نموونە قاچی چەپی دێنێتە سەر پێی چەپی دێنێتە سەر ڕانی ڕاست بەم شێوەیە، دواتر قاچەکەی تریشی کۆ دەکاتەوە دەیهێنێتە سەر قاچی چەپی بە و بەم شێوەیە بە مورتاحی و بە پشتی ڕێک دادەنیشێ. حاڵەتی. کێشی زۆر کێشەی نیە کاک مەحمود؟ گیان؟ بۆ نمونە کێشی زۆر و ئەوانەی کە کێشێکی زۆریان هەیە ئەتوانن ئەم جۆرانە ئەنجام بدەن؟ بەڵێ بە ڕاهێنان. بە ڕاهێنان. بە ڕاهێنان دەتوانێت ئێستا ئێمە لە ماڵی یۆگای هەناسە هەموو جۆر کێشێک و هەموو جۆر حەجمێک و هەموو جۆر قەوارەیەک هەیە و هەمووش ڕاهێنان دەکا و ورد پێش دەکەوێت. ئەو جوڵانەش کە بە یۆگا ئەنجامیان جەستە نەرم ئەکات یانی دەرەقەتی زۆرێک لە جوڵەکان دێ. باشە ئەمە پێی دەکوترێ پادماسانا. ئەمە حاڵەتی هەرەم بۆ لەش دروست دەکات یانی گە تێبینی بکەی مەسەن بۆ نمونە ئێستا لەشی من وەکو هەرەم وایە ئێمە لە ناو ئەم space ە هەمووی ئینرژێ کاتێ تۆ بەم شێوەیە دادەنیشی و ئینرژی دوو تەڕەفە بەرت دەکەوێت دەشکێتەوە مەسەن بۆ نمونە کە ئینرژی لێرەوە دێ بەر باسکم دەکەوێت لێرە دەشکێتەوە بەرەو ئێرە دێتەوە لێرە بەر باسکم دەکەوێت دەشکێتەوە بۆ دواوە لە یەک کاتدا هەم لە چەپ لە ڕاستەوە ئینرژی دێ هەم لە چەپەوە دێ و تۆ دوای ماوەیەک کە لە شوێنی خۆت بەم شێوەیە جێگیر دانیشتووی و ئەم ئینرژێ و بەردەوام لە چەپ و ڕاستی تۆوە دەشکێتەوە مەر بە دەوری تۆدا بەهێز دەبێ وردە وردە خول دەخوا بەهێز دەبێ بەهێز دەبێ بەهێز دەبێ تا ئەوەی کە بە تەواوی حەواست هۆشت بیرکردنەوەکانت کۆنتڕۆڵ دەکا و بە تەواوی ئاگاییت لە چەپ و ڕاستەوە دێنێتەوە ناوەڕاست، دێنێ لێرە جێگیری دەکا. باشە؟ لێرە بە تەواوی جێگیری دەکا و کەسەکە دەتوانێ بۆ بۆ ساڵەهای ساڵ بەم شێوەیە دابنیشێ و ئەم حاڵەتە حاڵەتێکە حەتا گە تۆ مەسەلەن تۆفانیش بێ مەگەر هەڵت گرێ. دەنا مەسەلەن ناکەوی، لار نابیتەوە، پشتت ناچەمێتەوە. تۆ دەتوانی سەعاتها یا بە چەند ڕۆژ، بە چەند هەفتە، بە چەند ساڵ، بەڵێ یۆگی هەیە مەسەلەن چەند ساڵ دانیشتووە. یۆگێک هەیە 13 ساڵ مەسەلەن بۆ نموونە هەڵنەستاوە، 13 ساڵ لە شوێنی خۆی هەڵنەستاوە. یۆگی هەیە. ئەمە لە ژیانیشا هەر بەردەوامە و خواردن و ئەوانەش چۆن؟ بەڵێ بەڵێ هەر ئێستێ هەیە، ئێستێ یۆگی زۆر گەنجیش هەیە بە هەشت مانگ و بە نۆ مانگ. ئەمانە لەو فەترەیە خواردن ئەخۆن؟ بەڵێ بەڵێ هەڵدەستێ نە نە هیچیش دەخوا و نە هیچیش دەخواتەوە و. تەنیا ئەو وەزنانەی کە هەیە ئەبێت بە سەرچاوەی مانەوە. چاوەدێری پزیشکیشی لەسەرە و لێکۆڵینەوەی پزیشکیشی لەسەر دەکەن، بەڵام بەداخەوە تا ئێستێ زانست نەگەیشتۆتە ئەو مەرحەلەیە کە بتوانن پەی بە نەهێنیەکانی ئەم مەوزوعە بەرن بزانن هۆکار چیە کە کەسێک بۆنمونە هەشت مانگ بەبێ خواردن و خواردنەوە لە شوێنی خۆی دادەنیشێ و زیندووشە. زیندووشە و ساغ و سڵامەتە و ئەوەیە. با بگەڕێینەوە سەر بابەتەکەی خۆمان، بابەتەکە ئەوەنە جوانە بنیاو حەزەکا یانی لەسەر هەموو لایەنەکانی زانیاری وەرگری بەڵام کاتی بەرنامەکە ڕێگەمان پێنادە زۆر بە کورتی ئەگەر عەزیەت کێشی ئەمە شێوازی دانیشتنەکان سێ جۆر بوو دوای ئەوە هەناسەکە ئەبێ بەو شێوەیە بێ کە جەنابت باست کرد وایە دوای ئەوە مۆسیقا پێویست دەکات چی ترمان ئەوێت چاو داخستن هەموو ئەمانە؟ نا هیچ شتێک هیچ شتێک پێویست ناکات چونکە ئەوەی کە پێویستە ئەوەیە کە تۆ بەس هۆشت بێیتەوە سەر هەناسەت نابێ هیچ هۆکارێکی دەرەکی بەکار بێنی هۆشی تۆ بەرێ حەتا مۆسیقاش باشە نابێ مەسەلەن لە یوتوب و ئانە هەیە قەیچیەکە خەڵکێک بەکاری دێنێ ئاساییە بەڵام تۆ لە ڕاستیدا پێویستت پێیان نیە، پێویست هیچ کەس پێویستی بە هیچ ئیمکاناتێک نیە، گرنگی ئەو مەوزوعە لەوەدایە ڕێک تۆ پێویستت بە هیچ ئیمکاناتێک نیە. مامۆستا مەحمود من بیستومە ئەڵێ بۆ وەی کە ئاسانتر بێت بۆت کە تۆ ئەو هۆش و ئەو سەرنجە لەسەر یەک شت کۆبکەیتەوە بۆ نمونە وشەیەک یان شەیئێک شتێک لە مێشکی خۆتا بیری لێ بکەو بەس تەرکیزت لەسەر ئەوە بێ. ئەوە دروستە یان نا؟ یان بۆ قسەش زۆر جار ئەوەش جۆرێکە لە تەکنیکی هەناسە وانیە؟ ئەوە پێی دەکوترێ مانترا باشە لە یۆگادا بەمە دەڵێن مانترا. بەڵێ. مانترا دەنگێکە frequency ێکە تۆ بەکاری دێنی کاتێ ئەو مانترایە زۆر دەڵێیتەوە ئەم frequency ە زۆر زۆر دەڵێیتەوە وردە وردە لە پێش هەموو شتێکدا شەپۆلەکانی مێشک خۆیان دەگەڵ ئەو مانترایە دەگونجێنن. یانی frequency شەپۆلەکانی مێشک دەگەڵ frequency دەنگەکە، مانتراکە، دەبن بە یەک. وە تۆ لە ڕێگای مانتراکەوە مەرکەزییەتێک بە شەپۆلەکانی مێشکت دەدەی یانی ئەوان کۆنتڕۆڵ دەکەی. بەکارهێنانی مانترا زۆر زۆر زەروریە بۆ کەسێک کە بۆ کەسێک کە دەیهەوێ قووڵ بێتەوە لە خۆیدا، دەیهەوێ حەقیقەتی خۆی دەرک بکا، دەیهەوێ حەقیقەت دەرک بکا، دەیهەوێ ڕاستی دەرک بکا، بۆ مانترا زۆر زۆر زەروریە و زۆر پێویستە و زۆر یارمەتیدەریشە و هەموو کەس دەتوان ڕۆژانە بەکاری بێنێ، هەتا ئێستێ بۆ تەرکدانی خۆ خراپەکانیش لە دنیا تەنانەت مانترا بەکار دێنن چونکە بۆ نمونە ئێستا ئەگەر بەسەن بۆ نمونە من خوویەکی خراپ لە خوێن مابێ وەکو مادەی هۆشبەر وەکو کحول وەکو نیکۆتین وەکو کاربۆهایدرات وەکو هەر شتێک کە بەڵێ لە ڕێگای چیەوە داوای دەکا لە ڕێگای زێهنمەوە دەیدا بە زێهنم دەڵێ من داوای نیکۆتین دەکەم جگەرە بکێشە من داوای مەسەلەن کاربۆهایدرات دەکەم بڕۆ ئەوە نان بخۆ بڕۆ ئەوە بخۆ من داوای ئەوە دەکەم تۆ گەر بتهەوێ لەم خۆ خراپە نەجاتت بێ مانترا زۆر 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 سپاس دەستت خۆش بێ مامۆستا مەحمود شێرزاد. جەنابت.